بیرکاری پۆلی چوارەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرجیەکەم لاپەڕە 82. پێداچوونەوە دڵنیابوون لە زاراوەکان و چەمکەکان، دەستەواژەی گونجاو لە لیستەکە هەڵبژێرە. هەندەک وشە هەیە، دەستەواژە، دەبی هەڵیان بژێرم لێرەیان دانێم لەو بۆشاییانە. پرسیاری ژمارە یەک، کەڵکی ئەوەیە کە ئەنجامی لێکدان ناگۆڕێت کاتێ پێکەوە پێکەوەی بەستنی ژمارەکان دەگۆڕین. کەڵکی بەیەک بەستنەوە ئەوەیە کە ئەنجامی لێکدان ناگۆڕێت کاتێ پێکەوەی پێکەوە بەستنی ژمارەکان دەگۆڕین. ئەو پێک ئەو ئیە نەدەبووە لێرە بە پێکەوە بەستن. پێکەوە بەستن یەک وشەیە. پرسیاری ژمارە دوو، لێکدان بریتییە لە کردارێکی بۆ کرداری دابەشکردن. لێکدان و دابەشکردن دوو کرداری چنە؟ پێچەوانەنە. کردارێکی پێچەوانەییە بۆ کرداری دابەشکردن. پرسیاری سێ، ڕاستییەکانی لێکدان و دابەشکردن کە هەمان ژمارەکان بەکار دەهێنرێن پێی دەوترێت، ئەوەی ڕاستی بی زۆر باش نەنووسرایە ئەو پرسیارە کوردیەکەی زۆر باش نییە کە هەمان ژمارە بەکار دەهێنرێت بەکاردەهێنرێت پێی دەوترێت ئەوەی ڕاستی بی نازانم بەڵام هیچ شتەکی باش لێرە نیە تەنیا ڕاستیە پێکەوە بەستراوەکان ڕەنگە مەبەستیان ئەوە بی هەرچەندە ئەو پرسیارە زۆر ئاڵۆزە باش نەنووسرایە ئەوەی ڕاستی بی کەواتە ڕاستیە پێکەوە بەستراوەکان. دڵنیابوون لە کارامەییەکان. پرسیاری چوار، شرۆڤە بکە چۆن ڕاستیە بنەڕەتیەکان و شێوازەکان بەکاردەهێنی بۆ ئەژمێرکردنی 60 جاران 400 هەتا بتوانم 60 جاران چارسەتی ئەژمێر بکەم ڕاستیە بنەڕەتیەکان لە خشتەی لێکدان شەش جاران چار هەمیشە هەمیشە دەکاتە 24. هیچ هیچ ناگۆڕێ ڕۆژەک لە ڕۆژان شەش جاران چوار یان چار جاران شەش هەمان شتە. ڕاستیە بنەڕەتیەکان دیسان ڕاستیەش کە هەیە ئەویش ئەوەیە کە ئەگەرە من لە لای ڕاست ڕاستی ئەو هێمای هێمای یەکسان بوون چەند سفرم هەبی دەبی لە لای چەپیش ئەوەندە سفرم هەبی ئەگەر بژمێرم لێرە یەک سفر دوو سفر سێ سفر ڕاستە بنەڕەتیەکان دەڵێن لێرەش دەبی سێ سفرم هەبی لە لای ڕاستی ئەو ژمارەیە کەواتە ئەوە شرۆڤەم کرد بێمە لای ئەژمێر بکە پێنج جاران 11 زۆر ئاسانە ببورن هەشت هەشت جاران یەک هەشت هەشت جاران یەک هەشت 88. لێکدانی هەشت لەگەڵ 11 یەکسانە بە 88. 88. پرسیاری شەش، 18 دابەش سێ دەکاتە شەش، چونکە شەش جاران سێ یەکسانە بە 18. پێچەوانەکەشی ڕاستە. پرسیاری حەفت، 56 دابەش هەشت یەکسانە بە حەفت، چونکە حەفت جاران هەشت یەکسانە بە 56. پرسیاری هەشت، دوو جاران نۆ 18 لێرە، ئەوجە چەند سفرم هەیە هەموویان لە لای ڕاست دەنووسمەوە، یەک سفر دوو سفر سێ سفر، کەواتە لێرەش یەک سفر دوو سفر سێ سفر. ئەگەر یەکسەر سفرەکان دانێم پاشان دوو جاران نۆی بکەم هیچ کێشە نییە هەر ڕاستە. لێرە چونکە ئەو کەوانە هەیە ڕەنگە مەبەستیان ئەوە بی شەشی جارانی دووی بکەم یەکەم جار ئەوجا جارانی پێنجی بکەم کەواتە. پێنجەکەی وەکو خۆی بنووسمەوە جاران شەش جاران دوو 12 ئەوجا پێنجی جارانی دوازدەی بکەم پێنج جاران دوو دە پێنج جاران یەک پێنج یەکی شەش دەکا 60 یەکسان دەبی بە 60 ئەگەر نا بە خۆم یەکتر بەستنەکەی دەگۆڕم لێرە ئەو کەوانەکەی لێرە دەسڕمەوە بۆ وێنە ئەگەر بمەوێ کەوانەکەی لێرە دەسڕمەوە لای دەبەم واتە بە یەکتر بەستنەکەی دەگۆڕم هەرچەندە ڕەنگە نەتوانم ئەمن ئەو ئیشەی بکەم بە زۆر ئاسان نییە بتوانم ئەوها تۆزەک توانیم ئەوجە کەوانە چیتکە دانێم زۆریش باش نەبوو کەوانەش کە دانێم بە خۆم لە مابین بە یەکتر بەستنە چیتکە دروست کەم لە مابینی پێنج و بۆ وێنە پێنج و دوو پێنج و دووی بە یەکتر ببەستمەوە ئەو کات پێنج جاران دوو دەکات دە جاران شەش یەکسان دەبی بە 60 زۆر ئاسانترە بەڵام ڕێگای یەکەمیش هەر هەڵە نەبوو ئەویش باش بوو ئەویش ئاسان بوو کەواتە پێویستی نەکرد پرسیاری دە ئەو سفرە دەینووسمەوە دوو جاران شەش 12 دوو جاران هەشت 16 کۆ یەک حەڤدە 1720 پرسیاری 11 لێکدان سفرەکەی دەنووسمەوە سێ جاران شەش 18 هەشتی دەنووسم یەک با لێرە بی سێ جاران شەش 18 کۆ یەک 19 1980 سفرەکەی دەنووسمەوە پێنج جاران شەش یەکسانە بە سی سفرەکەی دەنووسم سێ با لێرە بی پێنج جاران چار 20 کۆ سێ 23 پرسیاری 13 سێ سفر کۆ یەک سفر یەکسانە بە چوار دانە سفر یەک دوو سێ چوار ئەوجا شەش جاران نۆ یەکسانە بە 54 ئەگەر بمەوێ ئەو ژمارەی بخینمەوە دابڕینی یەکەکان دابڕینی هەزاران 540 هەزار 540 هەزار نزیک بکەوە بۆ ئەوەی ئەنجامی لێکدان بخەمڵێنی. ئەو پرسیارانە هەتا ڕادەیەک ئاسان نینە، نزیککردنەوە و خەمڵاندن لەو ئاسانە نییە، بەڵام هەمیشە بیرکەوە خوێندکاری ژیر هەتا بتوانی ئەگەر ژمارەکە سێ ڕەنووسی بوو هیچ نەبی ئەو دوو ڕەنووسەی بکەیە سفر ئەگەر دوو ڕەنووسی بوو یەکەکیان ئەوەی هەمیشە ئەوانەی لای ڕاست ببنە سفر واتە ئەگەرە من ئەو دووەی بکەمە سفر ئەو دووەش بکەمە سفر ژمارەکە دەبیتە 200 ئەگەر ئەو چوارەش بکەمە سفر ژمارەکە دەبیتە هەشتا ئەوە نزیکم کردەوە ئێستا دوو سەدی جارانی هەشتای دەکەم دوو سەد جاران هەشتا بەڵام هەمیشە دەبی ئاگام لێبی لە کاتی نزیک کردنەوە ئێستا لێرە هەردوو ژمارەکان بچووکم کردنەوە 222 کردمە 284 کردمە هەشتا لەو باشانە نییە هەردوو ژمارەکان گچکە کەمەوە زۆر باشە یەکەکیان بچووک کەمەوە یەکەکیان گەورە کەم واتە هەشتا و چارەکەی بکەمە 90 بۆ وێنە بەڵام لێرە کێشە نییە ئەوە هەردووکیانم بچووک کردەوە ئێستا زۆر ئاسانە لێکدانەکە سێ دانە سفر هەیە هەر سێکیان دەبی لە ئەنجامەکەی بنووسمەوە ئەوجە دووی جارانی هەشتی بکەم یەکسانە بە 16 هەزار ئەوە ئەنجامی لێکدان بە خەمڵاندن لێرەش ئەگەر ئەو ژمارەی بکەمە ئەگەر ئەوەی بکەمە سفر پێنجەکە دووش بکەمە سفر بەڵام ئەو دووەی نابی بنووسم 200 چونکە ژمارەکەی زۆر زۆر گچکە دەکەمەوە باشترە بیکەمە 300 چونکە پێنج ڕەنووسەکی گەورەیە کەواتە باشترە ژمارەکە ببیتە 300 لێرەش ئەگەر ئەو پێنجەی بکەمە سفر ئەو دووەی دەبی بکەمە 20 ئەویش ببیتە 20. 300 جاران 20 ئەوە ڕێگەیەکە لە ڕێگەکان بزانم دەکات چەند سێ سفرە دوو جاران سێ شەش ئەگەر ئەو پازدەی لە جیاتی بیکەمە 20 بیکەمە دە بزانم چ ڕوودەدا 300 وەکو خۆی پازدەکەش ببیتە دە ژمارەکە دەبیتە 3000 زۆر بچووک دەبیتەوە 3000 و شەش هەزاریش جیاوازیەکی زۆر زۆر هەیە لە مابەینیان و هەروەها ڕەنگە بتوانم 252 بکەمە 250 ئەوها 250 پازدەکەش بکەمە 20 بزانم ئەو کووە دوو جاران 25یش دەکا دەکا پەنجا 5000 ڕەنگە باشترین خەمڵاندن بی لە مابەینی 3000 و 6000 ئەوجە بە خۆت هەڵبژێرە خوێندکاری ژیر بە من بە ڕای من ئەو خەمڵاندنە لە هەموویان باشترە. ئێستا بێمە لای پرسیاری 16 ئەو نۆیەی سێ و یەکەکەی بکەمە سفر پەنجا و شەشیش بکەمە شەست ئەوها 960 ئەوجە ئێستا لێکدانەکەی بکەم زۆر زۆر ئاسانە سێ سفرە هەر سێکیان دەنووسمەوە شەش جاران نۆ یان نۆ جاران شەش 54 54 هەزار. دڵنیابوون لە شیکاری پرسیارەکان دڵنیابوون لە شیکاری پرسیارەکان پرسیاری ژمارە 17 42 خوێندکار سەردانی مۆزەخانەی سلێمانیان کرد بزانە سلێمانی چەند بە هەڵە نووسرایە سلێمانیان کرد دەبێ دەبوایە یەک وشە بە سەردانی سلێمانیان کرد مۆزەخانە پێشوازی لە میوانان دەکات بە شێوەی کۆمەڵە ژمارەی هەر کۆمەڵەیەک حەفت کەس بێ ئایا چەند کۆمەڵە پێک دێ؟ واتە 42ی دەتوانم بکەمە چەند کۆمەڵەی حەفت کەسی؟ واتە ئەگەر 42م هەبوو ئەوها دەتوانم بیکەمە چەند کۆمەڵە هەر کۆمەڵەی لە حەفت کەس پێک بێ حەفت لێرە حەفت لێرە حەفت لێرە حەفت لێرە حەفت لێرە بزانم دەکات چەند واتە 42ی دەبی دابەشی حەفتی بکەم دەبی بکەمە چەند کۆمەڵە شەش دانە کۆمەڵە یەک دوو سێ چوار پێنج شەش چونکە 42 کە دابەشی حەفتی دەکەم یەکسانە بە شەش ئەگەر نا دەتوانی بە شێوەی هێڵکاری یان ڕوونکردنەوەی ئەو پرسیارەی شیکار بکەی بەڵام بە ڕێیەکی بیرکاری 42 دابەش حەفت 42 دابەش حەفت یەکسانە بە شەش شەش جاران حەفت 42 لە خشتەی لێکدان. پرسیاری 18 کامل نیازی وابوو کە زنجیرەیەک لە 25 کتێب بخوێنێتەوە. هەر کتێبەک 155 لاپەڕەیە. کە کۆتایی بە زنجیرەکە دێ کامل چەند لاپەڕەی خوێندۆتەوە؟ واتە هەمووی بەیەکەوە چەند لاپەڕەی خوێندۆتەوە؟ یەک کتێب ئەگەر یەک دانە کتێب بی 155 لاپەڕەیە ئەدی 25 دانە دەبی 25 جار زۆرتر بی کەواتە دەبی 25 بینم لێکی بدەم لەگەڵ 155 لێکدان زۆر زۆر زۆرە یەکەکیان یەکسەر لێکدانەکە ئەوها پێنج جاران پێنج 25 پێنجی دەنووسم دوو لێرە بی دیسان پێنج جاران پێنج 25 کۆی بکەمەوە لەگەڵ ئەو دووەی 27 ئەوجا پێنج جاران یەک هەر پێنج کۆ دوو حەفت کردیە 775 ئێستا دوو. جاران پێنج. بێگومان پێشی دوو جاران پێنج دەبی یەکسەر سفڕەکی لە ژێر ئەو پێنجەی دانێم لەوێ هیچ نەنووسم تەنیا سفڕ هەبی. ئەوجە دەست پێ بکەم. دوو جاران پێنج دە. سفڕ لێرە یەک لێرە. دوو جاران پێنج دە. کۆ یەک 11. دوو جاران یەک دوو کۆ یەک یەکسانە بە سێ. ئێستا ئەو دوو ژمارانە کۆ بکەمەوە پێنج و سفر هەر پێنج، حەفت و سفر یەکسانە بە حەفت، حەفت کۆ یەک یەکسانە بە هەشت، سێ کۆ سفر لێرە یەکسانە بە سێ. ژمارەکە کردیە 3875. ڕێیەکی ئاسانتریش هەیە وابزانم ئەویش ئەوەیە 155 ی ئەوها بنووسم 155 ئەوجا یەک یەکە لەوانە لێکی بدەم لەگەڵ 25 ڕەنگە زۆر ئاسانتر بی سەد جاران 25 تەنیا 25ەکەی دەنووسم چونکە ئەوە یەکە دوو سفرەکەش کە لێرەیە لێرە دەنووسرێتەوە کەواتە ئەوها زۆر ئاسانە. 2500 پاشان پەنجای جارانی 25 ی بکەم ئەو سفرەی لێرەیە لێرە دەنووسرێتەوە ئەوجە پێنج جاران 25 یش یەکسانە بە 125 دیسان پێنج جاران 25 ی بکەم سفر لێرە نییە هیچ تەنیا دەکا 125 ئێستا ئەو سێ ژمارانە کۆ بکەمەوە سفر و سفر و پێنج هەر پێنج سفر پێنج دوو یەکسانە بە حەفت، پێنج کۆ دوو کۆ یەک یەکسانە بە هەشت، دوو کۆ یەک لەگەڵ لێرە هیچ نییە سفر یەکسانە بە سێ، هەمان ئەنجامم بەدەست هات 3875 لێرەش 3875. بزانە کامە ڕێ ئاسانترە بە تو یان باشترە ئەو ڕێی دەتوانی بگریە بەر. کەواتە ڕێ هەندێک جار دوو سێ ڕێ هەیە لۆ شیکاری هەمان جۆرە پرسیار. لێرە هاتمە کۆتایی لاپەڕە 82 دێمە کۆتایی ئەو وانەیە هەتا وانەیەکی نوێ لاپەڕەیەکی نوێ هەر بژی.